قەدبارێگێ گۆڵە لانێ و شاخانێ، پێم گوت ئاوێزانی بم بەڵکو قەدرم بێزانێ. ئازیزان و خۆشەویستان لە چنارنەین لە دەری مەرگە بۆ بەرنامەی ئەوجارە هاتووین سروشتە جوانەکانی دەڤەری مەرگە و ناو چنارنە بە ئێوەی ئازیز و خۆشەویست نیشان دەین. ئەوەشمان لەبیر نەچێت بەرنامەی دەروازەی ڕەسەن بە سپۆنسەری سەرەکی گەشتیاری سەدەی سەروچاوە پێشکەش دەکرێت. ئازیزان لەگەڵماندا بن دەچینە ناو گوندی چنارنە و دەچین شتە جوانەکانی ناو چنارنە بە ئێوەی ئازیز و خۆشەویست دەناسێنین بزانین ئازیزان چیان بۆ ئامادە کردوین لەگەڵماندا بن. خود مردم ناسک و جوانێکی ژۆڵەی کوردستانی، خود مردم ناسک و جوانێکی ژۆڵەی کوردستانی. ئاسکی کێوی ئەڵمەڵ و شەمامەی چواربێستانی، ئەوردێ لە من بەرداوە وێنەی بەفری کوێستانی. دەوەرا ئاوێزانت بم وێنەی بەفری کوێستانی. بەختیار ئا چوین بۆ حاجی سەعید. حاجی سەعید خەریکی جغارە تێکردنەیە. حاجی سەعید سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و برکاته. ئەتۆ ئەوەشی لێ بکە ئەوە کوێ دابینە پیتکە کوێ دابینە. یاخوا بەخێرێی سەرچاوانم. ئاح دەت خۆم ئەرێ وەڵا شۆڕشگێڕی قارەمان. حاڵ و ئەحواڵت کوا؟ وەڵا لە خوا بەزیادی تۆ چۆنی باشی ئەحواڵت؟ تەندروستیت کوا؟ وەڵی پەنا بە خوای. کویە گوزەرینی دەگەر گوندی چا بۆ خوای دەڕێکەی. چاکە چاکە لە خوا بەزیاد بێ بەڕێی دەکەم وردە وردە بەس وەڵایی فایدەی نیە. بۆ؟ پیر بووم. ئاه بەخوا دەردەکی پیسە. سەت خۆزگە بە ساڵی 80. ئای دەت خۆم ئەرێ. ئاه ساڵی 80 بوویایە ئێستا بۆ زروفە بۆ من زۆر خۆش بوو. گەنجەکی کوو بووی وەختی خۆت؟ بۆ خوای شکر گەنجێکی بە عەدەب بووم. ئا بۆ بە عەدەبێ بەس دڵەکە دڵەکە ئێرە. وەڵای جا دڵیش دڵیش لەگەڵ خۆشی و ناخۆشی بوو وەعدی خۆی کاکە تا مە گەنج بووین مە ماندوو بووین. سەپانیمان دەکرد شوانیمان دەکرد ئاشەوانیمان دەکرد دەبوو ڕۆژێ بچینە ئەو چیایە بۆ بارەداری مەعنا ماندوو بووین دڵمان بە گەنجێتیی خۆش نەبوو وەک ئێستا نەبوو. قالبشت ساختر نەبوو؟ با. ئەتوو ئەو هەموو ماندی بوون و هەموو خواردن و هەموو هەرا و هوریا. ئەشەند بیللا قەلبمان ساغ بوو. قەلب ساختر نەبوو؟ بەرێ وەڵڵا. ئەی دە ئێستا هەموو شتەکە هەیە و قالبشت ساخ نییە. یەک شتێکمان خەراپ بوو ئەو دەمەی هەموو بەدەنمان ڕەق بوو نەرم بوو. هەموو نەرم بوو. هەموو نەرم بوو بەس شتێکمان ڕەق بوو ئێستا ئەو شتە نەرم بووە بەدەنمان ڕەق بووە. ئەی هەوار لەو دەردە ڕەشە. ئەو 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 ئەرێ وەڵاهی ئەو وەڵاهی دەردی پیری دەردەکی گەلە گرانە. ئەشەندە بیللا دەردی گرانە ئەشەندە بیللا دەردی گرانە. زەمانی خۆی لێرە ژن گواستنەوە کوو بوو کوویان ئەگواستەوە؟ وەڵاهی قوربان زەمانی خۆی لێرە ژن گواستنەوە خوشکت نەبوو یا ژنت دەست نەدەکەوت ژن بە ژن بوو. ئەتوو کووت هینا؟ وەڵاهی ئەمن دوو کچم پێداون. دوو. دووم پێداون دوو بە یەک. دوو بە یەک. ئارەوە. زەرەرت نەکردە لەو معامەلەی؟ ئیشەڵا زەرەدم نەکردوە. خوا. نا. بە دڵی خۆم بووە و لە خوای بەزیاد بێ خوای تەعالا لە بەری عەساومەوە و مەعنا ئەوەی ماڵ و منداڵێکی ڕێک و پێکمەوە بۆ شکر و. لە خوای بەزیاد بێ. تا ئێستا هێناومانە و ژیانەکەمان خۆش بووە و. باشە ژنی قەدیم چ جیاوازیەکیان هەیە دەگەری ئێستا چ جیاوازێکیان هەیە؟ وەڵاهی جا چ جیاوازیان هەیە وەڵا نازانم بلێم جیاوازیەکان چیە؟ یەعنی وەکو ماندی بوون ئەرک و ماندی وەڵا ئێستا ماندوو نین. ئەوان ماندووترن یانی ئێستا ماندووترن؟ وەڵاهی ئێستا ماندوو نین. خوا. نا وەڵا ژنی ئەو دەمەی کاکە وەڵاهی لەگە پیاوەکەی دەچوە سەپانیا وەڵاهی دەچوە ئیشێ دەچوە کێوی ئێستا هەر لە ماڵێ منداڵەکەش پێ بخێو نابێ ژنی ئێستا چ دەکەن پێم بڵێ چ دەکەن؟ ئەدی پیاوی ئێستا چ جیاوازیەکیان هەیە لەگە پیاوی قەدیم؟ پیاوی ئێستاش با ئەمە هەر دانەبەزینە سەر ژنان. پیاوی ئێستاش فەرقیان هەیە پیاوی ئێستاش عەساوەترن لە ئی زوو. خوا ئارێ وەڵا. شتەکان ئاسانکاریان بۆ کرایە؟ ئاسانکاریان بۆ کراوە بەخوا برام ئێستا کانا ئەوەی کابرا چاوی لە مەعاشەکەیە خو چاوی لە کاسپێ نەماوە هەر مەعاشخۆر بێ و دەڵێ مەعاشەکە کەنجیە ڕۆژەکان دەژمێرێ کاکە ئەوەندە ڕۆژەی بەسەر چوون. باشە دەڵێن پیاوی دوو ژنە هەندەک وارن جەرگی کون کونە هەندەک شوارن گوپی خرپنە ئەتو تا چەند دەگەر ئەو شعرەی دای. بۆ خوایە مشکل نەم دیوە نازانم. بۆیان نەگێڕاویەوە؟ بۆیان گێڕامەوە بەس مادەم بۆ خۆم تیانیم نازانم لێی. یانی پێت خۆش نەبووە ئەتوش؟ نا نا قەت چاوم لەوەیەوە نەبووە. تخوا؟ ناوەڵا. پیاوی چابە. نە بەخوای چاوم لە دوژنەیەوە نەبووە. دە تۆی بۆ پێکا؟ ئەدی چت کردیە لێرە شینایی زڕاعات چت کردیە لێرە؟ وەڵای قوربان جا تەماتەم کردووە توتنم کردووە هەنجیرم هەیە هەنارم هەیە بەس لە خوای بەزیاد بێ خوای تەعالا لێی گرتووینەوە هیچ شتێک نیە ئەوساڵ. خوا. ئەمجا لە چەنگ بەرازیش وامان لێ هاتووە خەریکە گوندەکەی چۆڵ کەین. بەرازی زۆرە. لەوەیدا نیە ئەرێ وەڵا. باشە هۆکاری چیە ترێ ئەو ساڵ جیاوازی هەیە دەگە ساڵەکانی پێشوو لە یەک شوێنی ترێ نەبووە هۆکارەکەی چیە؟ قوربان جیاوازی ترێیەکەی ئەوەلی سەرما کوشتی دە دوای سەرماش ئەوەی هەڵیدایە و بەرێکی دەرکردەوە بەس کەم ئەویش دەوکە لێی داوە لەبەر ئەوەی بە عەمەلیش نەماوە. ئەرێ وەڵا بە عەمەڵ هەنجیریش نەکات لێرە لە هەموو جێیەکی هەمووی دەڵێ هەڵوەریوە دوو بەر سێ بەری فڕێدا ئەوە ئێستا خەریکە دەردەکاتی ئێستا بۆ مانگی نۆ دە دەبێ مەعنا بۆ مە نابێ سەرمای بەسەردا دێ و. ئەدی شینایی چی دیکەت کردیە لێرە؟ وەڵایی قوربان هیچکم نەکردوە ئەوەندە تەماتە و دوو سێ قەتار دوو قەتار توتنم کردوە بۆ کێشانێ خۆم. نا هیچ کەم نەکردووە لەوەڵا. ئەدی هەنار کوە هەنار ئەوساڵ؟ پێیەوە نیە. خوا. نا وەڵا ئێستا دەچینە نێوی ئەم باسە هەنارە بڕوات بێ سێ سندوقی پێوە نین. دە با دە با بچین تەمەشایەکی بکەین. وەڵایی پێم خۆشە بچین. دە با بڕۆین هەستە. دەفەرموو. یا اللە. با بڕۆین با بچین بزانین چ باسە لەوێندەر. فەرموو. مام عازی. گیان. لەوێ هاتینەوەت پێ نەبوو. وە قوربان ئەوە عەرزی پێ دەکێڵین. عەرزی پێ. ئەو هەنجیرانەی پێ دەکێڵین ڕۆژی وا بە هەرەوەز و ڕۆژی وا بە تەنیا وردە وردە. ئەوە چی پێ ئەڵێنەوە؟ ئەوە پێمەڕەی پێ دەڵێین ئێمە. پێمەڕە. بە سپەرە و بێ سپەرە هەیە لە مەنتیقەی مەرگ خۆشناو ئەوە چی پێ ئەڵێنەوە؟ قوربان ئەوە شەرعی عسێبە ئەوەش لە باتی ئەسپەرەکەی ئەو ئاسنیان لێ داوە و لاقی داویە سەرێ فەرقی نیە. ئەوە. ئەوە هاتینە ناو باغەکەت باغەکی خنزیرانەت هەیە شتی جوانی تێدایە. بەس بەرهەمەکانی وەک پێویست نیە خوای گەورە ناوەڵا خوای چەندی هەر ئەوەندە هەر ئەوەندەیە خوا خوا هەر ئەوەندەی ساڵێ هەر هەر ناڕێژی هەر ئەوەیە تەواو. ئاها ئەتوو چەند زۆر هەنجیرت هەنە؟ وەڵا قوربان بەس جۆرێک هەنجیرێکمان هەیە ئەویش بەس میرانەی پێ دەڵێن میرانە میرانە. چ هەنجیرێک لێرە لە هەموویان باشترە؟ وەڵای قوربان مەنتیقی ما میرانە لە هەمووی باشترە. میرانە. میرانە. باشە خۆماڵی قەدیم هەبوونە ها زەردەکان ئەوە لەوان. ئەویش ناوەڵا لەوان نیە ئەوە ئەو وردیلەیە ئەو ئاوی ناوێ ئەو پشتاوە. پشتاوە. بێ بێ ئاوە. بێ ئاوە ئەخ لە لە مەنتیقەی مە بە ئەشکرێ لە مەنتیقەی مەش ئەکرێ. بە ئەوەشە یەعنی گچکەترن. گچکەترن. ئا هەنجیرە زەردەی پێ ئەرێنی قەدیمەکان ئا زۆر نازیع و زۆر بە تامیشن بەس ئەوە لێرە دەکرێ. قوربان لێرەش هەیە بەس ئەمە لە پشتاوی دەکەینەوە تا دوو سێ بڕمان هەن لەو لەو سەرەوەی قەدیم. یانی ئیساڵی حەفتاکانن هەر ماون هەر ماون. باشە ئەوەیە یەعنی بەبێ ئاویە؟ ئەو بێ ئاوە ئاوی ناوێ. کوە بیتێ هەنجیر بەبێ ئاوی؟ وەڵایی دەبێتێ ئەو بە عەمرێ ئەو خوای حەزی لە پشتاویە. حەزی لە پشتاویە. ئەرێ وەڵا. باشە جگە لە هەنجیری چی دیکەت کردیە لێرە؟ وەڵایی قوربان ئەوە مێویشمان هەیە و مێوەکەش سوسنەیە و ڕەشکەیە و میرانەیە و. میراوی میران ئا میراوی ئەدی تا ئەو نەوعە ترانەمان هەیە لێرەوە ئەویش ئەمساڵ کشمیشیە و بەس خوای نەیداوە ئەوساڵ ناوەڵای خوای ئەوەند یەگە هەش بوو دەوکە لێی داوە بە عەمەلیش نەماوە. لە مەنتیقەی کۆ بە حوکمی ئەوەی تۆزەک لە کوێستانی نزێکن کوێستانیە ئێرە تا ڕادەیەک ئارێ تەبعەن ئاوی چۆن ئارێ وەڵا. ئا جا ئەوەی مندا لێرە چ نەوعە ترێک بە لە هەمووی باشترە؟ قوربان ڕەشکە. ڕەشکە. ڕەشکە لە هەموو شتێکی ترێکی چاترە. ئا ڕەشکەی پشتاوی یانی بەراوی؟ ئی پشتاوی. قوربان دۆشاوی لێ دەکرێ، مێوژی لێ دەکرێ، باسووقی لێ دەکرێ. وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە. ئەوانەی هەموو لێ دەکرێ. مەعنا ڕەشکەکە باشترە. ڕەشکەکە باشترە. ڕەشکەکە باشترە ئەرێ وەڵا. باشە جگە لە ترێی لە هەنجیری چی دیکەت لێرە کردی؟ ئەوە چییە؟ ئەوە چ دارێکە؟ ئەوە قۆخە. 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 باشە بەرە شیژی کەلەیا پێوێ. وەڵای پێوە بەس فایدەی نیە. هیچ فایدەی نیە بەخوای. باشە هۆکارەکەی چیە لەبەر چ فایدەی نیە؟ وەڵاهی نازانم خوای تەعالا بەرەکەتی لێ هەڵگرتووە و هیچ شتێکی نەهێشتووە نازانم ئەوە هۆی چیە ئی خۆمانە خراپین ئی چیە و. لێرە ئەو ترێیە هەنارە ئەو شتانەت کە لێرە کردینە سەرچاوەی ئاوەکەی لە کوێن دەڕادێ؟ وەڵا قوربان بیرە بیرت هەیە؟ بیرم لێ داوە. ئاوی زۆر لێرە وەڵا بەخوا بە زیادێ باش. باشە بۆ باش. بیری سووریا یان بیری دیکەیە؟ وەڵا قوربان سووریا 80 و 96 مەترم لێ داوە. 96 مەتر. بەس لەخوا بە زیادێ باشە ڕۆژێ شەش سەعات حەوت سەعاتان ئیشێ دەکا. زۆر زۆر باشە. باشە بێجگە لەو شتانە چی دیکەت کردیە لێرە؟ وەڵای جا هیچ کەمان نیە قۆخمان هی قۆخی لێیە و هەرمێی لێیە قەدیم و ئەدی بایەوە و ئەو شتانەیە و. باشە تو لێرەی ماڵت لێرەیە یان ماڵم لە گوندیە ماڵم لە گوندیە لە گوندی چنارنێیە. لە گوندی. بەڵێ دێمە ئێرە ڕۆژەیە و شەوێش دەڕۆمەوە. دەڕۆیەوە. ئەرێ وەڵا. با دوا پرسیارن ئەوە بی تا چەند ئەو بەرهەمانە لە مەنتیقەین گۆ یەعنی چونکە کوێستانیە ئەو بەرهەمانە چ بەرهەمەکە کە لە هەمووی باشتر لێرە ئەبیتێ لە سنوورەکەین گۆ؟ وەڵای قوربان بۆ مێوی بۆ هەنج بۆ مێوی لە هەموو شتێکی باشترە و مێو و ترش. مێو و ترش. سماق ئەمە پێی دەڵێن ترش بەس بەعزێک پێی دەڵێن سماق. سماقەکە لە هەمووی باشترە بۆ مەنتیقەی مە. جارێ هیچ بەڵایەکی نیە گەر سەرما نەیبا نە بەراز دەیخوا نە تەرزە لێی دەدا ئەو باشترە. باشە دوا پسیارن بوو بەس با ئەتوو بەحسی بەرازت کرد بەراز تا چەند زەڕی لەنگۆ دایە؟ بەراز بڕوات ببێ خەریکە پێمان بەرەڵاکا وای لێ کردوین. ئەدۆ چۆنە نایان کوژن لێیان نادەن؟ کوڕ بۆمان ناکوژرێن ناتوانین دانیشین ئەوەندە بەرامبەریان شەوێت نازانم چ دەم دێ مەعنا ئەوە بێ عەمەل بۆ بڕوات بێ وەرە بەنێو باغی دەکەوین ئێستا ئەو شت کەوتە تێوی کێڵاوێکی دا تەماشای پەرێزەکەی کە چی لێ کردووە ئەرێ وەڵا. ڕەبی قابل ساغ بی خوای گەورە ڕزقی هەموو لایەکی بدا بە ئامین ئامین یا ڕەبی خوایە دەستەکەت خۆش بی ئەزیەتم دا مام عەزیز. یاخوا بەخێرێن. هاتم لالای من دواوێ کوڵمەد گوڵی سێڵاوێ هاتم لالای من دواوێ کوڵمەد سێوی سێڵاوێ سێبەرێ لە من حارام بێ بەبسووتم لە بارێ تاوێ دەوەرە و ئاوێ زانت بم دنیام بابێ تۆ ناوێ. خود مردم ناسک و جوانی تم گوڵی لانێ و گوڵانی خود مردم ناسک و جوانی تم گوڵی لانێ و گوڵانی ئاوێزانی باڵت بم جوانی دەڵێی خارمانی من لەبەرێ ئەو بۆزە مرم لێو ئاڵدەی باتاکانی دەوەرە و ئاوێزانت بم هەر تۆ قەدرم دازانی. ئازیزان و خۆشەویستان هەر لە ناو گوند بەردەوام دەبین خاتونێکی دەستڕەنگین خەریکی گۆزەیە گۆزە دروستکردنە ئەوەی ئاگردانە چی پێ ئەڵێن تەندور بونیە خەریکی تەندورە دەچینە لای بزانین ئەو خاتونە شێوازی دروستکردنی تەندور چۆن دروستەکرێ و تا چەند ڕەوازی لەسەرە لەگەڵماندا بن. سلام علیکم. خوشکە وەرە ئێرە. یەک عیبی نیە یەک عیبی نیە تەواوە دەستت خۆش بی. بەخێر بێن یاخوا خێر خۆت سلام و رحمة الله وبركاته بەخێر بێن یاخوا سەرچاوان سلامت بی یاخوا بەخێراتن خوشت کەناڵەکەشت دەکەم زۆر بەخێر بێن سلامت بی ئەوە چی پێ ئەڵێن ئەوە تەندوری پێ ئەڵێن؟ بەڵێ ئەوە تەندوری پێ دەڵێن ئەوە بۆ نان دەبێ بۆ نان ساجی دەبێ بۆ کولێرە دەبێ و زۆربەی خەڵک دەیبە بۆ سەر باغ و باغاتی بۆ خۆشەوە زۆر باشە ئەوە چی تێدا بەکاردینی وەڵا گڵی تایبەتی خۆی هەیە هەموو گڵێک نابێت دەبێ گڵی تایبەتی خۆی بێ گڵەکە دەبێ بیگریەوە جوان هەفتێک ها خوسێ جوان پشێر دەرێ لە لایلۆنیدا بیشێلی بیشێلی گڵەکە چاترە هەتا قوڕەکە بە جەرێک بێ باشترە بەڵێ. ئەوە لە وەرزی بۆ هەیە لە وەرزی هاوین لە بەس بە زەحمەترە یان لە بەڵێ هەموو وەرزێک دەتوانی بیکەی بەس زیاتر وەرزی هاوینان و بەهاران زووتر ئیشک دەبێ زیاتر هاوینە ئیشک دەبێ بە هاوین بە ڕۆژێک دەردەچێ تەندورەکە پێکرد بەس بەخوا بە دستان بە ناچێ لەبەرئەوەی قوڕەکە ئیشک نابێتەوە نێ چی. باشە ئەو قوڕەی لە کوێن دەردینی ئەو قوڕەی لە کوێن دەردینی؟ وەڵا جا هەیە لە لێرە هەیە لە چنارنە هەیە و ئەو گڵی تایبەتی خۆیەتی دەنا هەموو دەبێت دایبێشین جوان گڵەکە بە تەڵێڕەکی دایبێژین و بیشێلین و بیگرینەوانێ و بخوسێ لە جەلاتینی هاوین ئینجا دەست پێ بکەین. یەعنی کە. بەس کای پێ دەکەین. ئا یەعنی جگە لە گڵەکەی چی تێدا بەکاردێنی کای تێ ئەکەی؟ بەس کای پێ دەکەین. هۆکاری کایەکەی چیە لەبەر چ کای تێ؟ کایەکە گە پێکەین تیک نادا. تێکی نادا. بەڵێ تیک نادا و. یەعنی چاتر یەکدی دەگری بەڵێ بۆ دروست کردنەکەی. تیک ئی وایە مووی تێ دەکە خوێی تێ دەکە بەس وەڵام بەس کای بەکار دێنم حەزم لە مۆکەی نیە. باشە ئەتوو بە چەند قۆناغ تەواوە بی؟ تەندوور بە چەند قۆناغ تەواوە بی؟ وەڵا جا چ پێنج چینی دەوێ شەش چینی دەوێ ئی وایە بڵێ دەڵێ چووکترم بۆ بکە سێ بستم بۆ بکە یان چوار بستم بۆ بکە بەس ئەمن کە هەر بە حوڕی خۆم بیکەم سێ بستنی و چوار بستی دەکەم باشە بە بستی ئەتوو خۆم لە بەڵێ. یەک قۆناغی یەکسەر دروستی کەی تا نەخێر سەرێ یانی نەخێر ئەدەبی بناغەکە تێکەی و بەڵێ بە چەند چین ڕۆژانی لێ ئەگەڕێی هیچ هەتا هەر بێ ڕەقەبی؟ بەڵێ بەس بە یەک ڕۆژێکی ها چین بۆ چین سەعات. بڵێ بە دوو سەعاتان بە سەعاتێکی چینێکی دەکەی چینەکە ئەمەندە ئەمەندە دروست دەبێ هەر بە چینی خۆت. بەس ئەگەر قوڕەکە توند بێ چینی زیاترە زووتر ئیشک دەبێ. زۆر باشە ئەتوو بۆ خۆت داوات لێ ئەکەن بۆم دروست کەن یان دێن سەردانت ئەکەن یان چۆنە یانی لە کوێیان ساغ ئەکەن؟ بەڵێ ئەمن هەر لێرەکانە دەیفرۆشم زۆریشم فرۆشتوە بۆ هەموو گوند و شارەکانیشم ناردوە بۆ قەڵازێ بۆ هەولێرێ بۆ ڕانیەی بۆ کانیتوێ چنارنێوانە بۆ هەمووی بۆ لۆتەروان هەمووی فرۆشتومە هەر لێرە دەیفرۆشم لەبەر دەرگای خۆمان. زۆریش خەڵک مشتەریەتی زۆر تەندورەکەم خەڵک ڕاشی لێیەتی هەتا ئێستا کە فرۆشتمە کەس گلەیشی لێ نەبووە و دەستخۆشیشیان لێ کردم زۆر زۆر. ئەو پیشە لە باو و باپیرانەوە بۆنگۆ مایتەوە یان چۆنە؟ نا وەڵا هەر خۆم فێر بووم. بەڵێ وەڵا هەر خۆم. چەند ساڵە ئەو ئیشەیەکەی؟ وەڵا چوار ساڵ دەبێ پێنج ساڵ دەبێ دەیکەم. بەس هەر لە سەرەتاوە لە ماڵی خۆمان دەستم پێکرد نەمدەزانی دوسێ جار بناغەکەم دانا هەر لێم خەرا دەبووانە کوتم دەبێ هەر خۆ فێرکەم وەڵا وا بوو خۆم فێر کرد ئێستا لە خوای بەزیاد بێ مشتەریم هەیە ڕمینم هەیە وەڵا ساڵە زۆرم شم بۆ دەفرۆشە زیاتر هاوینان دەفرۆشە خەڵک بۆ سەر باخ و باخاتیش دەیبا ئارێ وەڵا بە قوربانت بم سەلامەت باشە ئەتوو بەس تەندوری دروستەکەی یان گوڵدان و شتی وەش دروست وەڵاهی بە حوڕی کابرایی ئەمن بە حوڕی خۆم بڵێ تەن گوڵدان دروست ناکەم بەس کە داوام لێ بکەن بۆی دروست دەکەم. یانی عەیب نەبێ گۆ قیاسەکەی چۆن ئەزان بە مەترە یان بە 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 چیە نیشانەکەی خۆت بە عەقڵی خۆمان بە نیشانی خۆمان بۆ فرۆشتنی هەمووی یەک سعر نیە. دەزانم بەس کە گەورەتری بکەین سعرەکەی زیاترە. کە گچکەتر بێ سیحرەکەی کەمترە ئەوەیە مەسەلەکە ئەنی ئیوا دەڵ هەر بۆ کولێرانمە چوچێکی بۆ دەکەین ئیوا دەڵێ با نانسازیشی پێ بکەم گەورەتر بێ ئیوا کە هەر دەڵێ نانی تەندور پێ دەکەم دەبێ گەورە بێ ئەوە لەبەر ئەوەی وا دەکەین دەنا قوڕەکەی هەتا پشێل درێ تەندورەکە جوانتر و چاتر قایمترە. ئازیزان و خۆشەویستان هەر لە ناو گوندی چنارنەین بینیمان هەرەوەزی ترشکانەوەیە لای مە پێی ئەڵێن سماق لای خۆشناوەتی لای پشدەرێ پێی ئەڵێن ترش هەندەک پێی ئەڵێن سماق هەرێکەو بە زمانی خۆیان هەرەوەزەک هەیە ئێمەش پێمان باش بوو پیشانی ئێوەی ئازیز و خۆشەویست بدەین دەبینین لێرە بەختیار گیان کولێرەیان هیناون بەخوای لەوانەیە لە سحات چوارەوە هاتنە ئێرە نانەشی چاکیانە خواردیە ڕەبی قالبیان ساغ بی ڕەبی لە دەرد و بەڵا و نەخۆشیان بەدوور بن فەردە سماقیشەوە عازرە ئیدی خەریکی شکانەوەی ترشن نازدارە جا لەگەڵمان دابن. هەر لە ناو گوندی چنارنا بەردەوام دەبین و دەچینە لای ئەو هەرەوەزە بزانین جەوەکەیان کووە خەریکی چن حەیران دەنگیان دوور بە دووری دات دەنگی حەیرانان دوور بە دووری دات ئێمەش بە دوو حەیرانەکەی داهاتوین جا لەگەڵمان دابن دەچینە لای ئەو خۆشەویستانە فەرموو. خاڵە حەمە سلام علیکم. وعلیکم السلام و رحمة اللە بەخێرێ چاوەکەت ماچ دەکەم باشی سەلامەتی ئەمن چاوی تۆ ماچ دەکەم یاڕەبی بەخێرێ دووبارە سەر ئەو چاوانم ئەمن لە خزمەت جەنابت دام. لە سعات چەندیەوە هاتینە بۆ ترش لێکردنەوەی؟ ئەرێ وەڵای لە دەوری سەعات پێنجی بەیانیەوە خۆمان عەزر کردووە وەڵا من لە سێوە هەستاوم. بە ناشکوری ناڵێم بەڵام لە دەوری شەشەوە دەستمان پێکردووە. بە هەرەوەز لێ ئەکەنەوە کو لێ ئەکەنەوە ینگۆ یەعنی وەڵایی ئەمە هاوکاری یەکدی ئەکەن؟ ئەمە خەرکی گوندی هەموو ساڵێ بە هەرەوەز دێین هەر ڕۆژە بۆ یەکێکی دەچین ڕۆژێ بۆ یەکێکی دەچین 20 نەفەر ئێستا ئەمە ڕۆ تەقریبەن 20 نەفەرین ڕۆژێ بۆ یەکێکی دەچین ئەو پارچەی خەلاس دەکەین جا ئیوا هەیە دەکا هەرەوەزی وایە هەرەوەزێ ناکا کەمە ئەوە گوێی ناداتێ دەنا ئەوەی کە ترشەکەی زۆر بێ سای من زۆرە بەخوای بەتەنێ بۆم ناشکێتەوە. باشە ترش لە مانگی چەند لێکرێتەوە شێوازی لێکردنەوەکەی کووە؟ چەند زۆر نەوعە ترشیش قوربان ئەمە هەیە؟ لە پێنجی هەشت دەست پێ دەکەین بەڵام ساڵی واش هەیە دوا دەکەوێ یان پێش دەکەوێ ساڵەکەی بڵێن سەختترە یان شتە ئێستا ئەمساڵ سەرمایە بردی ها دیقەت دە ئەوە ئەگەر بیبینن ئەمە سەرمایە بردوویەتی کاتی خۆی چاو لێیە ئەمە دستانە سەرمایە بردوویەتی سێ چوار گوڵی لێ هەڵداوەتەوە ئەمساڵ ترش باشە لەبەرئەوەی هەڵی داوەتەوە ترش نافەوتێ ترش خاسێتەکەی ئەوەیە کە سەرما بیشی بە دووبارە کە هەڵی دایەوە دەردەکاتەوە بەڵام ئێستا ترێ و شت وا نییە مێو کە سەرمای بردی تازە هەڵناداتەوە ترێ و هەنجیر ترش و هەنجیر هەڵدەداتەوە دەنا باقیەکەی دیکە ئێستا بایە و یەک قلێکیش نییە هەمووی سەرما بردوویەتی نەماوە. باشە چەند جۆر نەوعە ترش هەیە چەند جۆری هەیە؟ وەڵایی ترش خۆی ئەو ترشە سوورە هەیە و ترشە شینکەش هەیە سێ نەوعە ترش هەیە ئێستا ترشی مەنتیقەی ئەکرێ ترشە سوورەیە ئەگەر لە مەتحەم و شتی وا دەستی سوور دەکا و ئەمانە ئەوە نەوعە ترشێکی ئەوە ترشە سوورەیە ئەوە مەنتیقەی ئەکرێ بە زۆری ئەو مەنتیقەی هەیەتی بەڵام مەنتیقەی بڵین شینکایەتی مەنتیقەی گەڵاڵە و ئەوانە نەوعە ترشەکەی وەکو بیژۆکی وایە بڵێن ترشە شینکەی پێ دەڵێن بەس ترش بێ لە ئەم ترشیە مەنتیقەی مە چاتر نییە ترشەکەی واقعی یانی زۆر ترشێکی باشە. یەعنی بەناوبانگترین ترش لە مەنتیقەین گۆ چ چ نەوعە ترشەکە سوورەیە یان ئەو ترشەیە؟ ئەو ترشەیە. ئەو ترشەیە لە هەموو ترشێکی ترشتر و باشترە لەبەر ئەوەی ترشە شینکەکە ترشی کەمە ترشە سوورەکەش ترشی کەمە بەس سوور و جوانە ئەو مەنتیقەی ترش مەنتیقەی ئاکرێ بەس بۆ ترشی و بڵێ تۆ بۆ بۆ دەوێ کە شتەکە ئیسفادەی لێ بکەی لە هەمووان بە ئیسفادەترمە. زۆر زۆر چاکە بەس ئەتوو ئەگەر ئەو ترشەی لێ ئەکەنەوە ئێستا ئەیبەن لە قۆناغی یەکەم لێ ئەکەنەوە کە لێتان کردەوە شکانتانەوە دەیبەنەوە ماڵێ چی لێ دەکەن؟ قوربان ئێستا ئەمە ئەوە لێی دەکەینەوە و دەیبەینەوە لە ماڵێ هەڵی دەخەین ڕۆژێک دوو ڕۆژان بڕی لێی دەگەڕێین هەڵی دەخەین و تا تۆزێ چڵۆکانی وشک دەبێ ئەنجا بە سێلچێکی ئەم دیو دیوی دەکەین و ئەو چڵۆکەی لێ دەبێتەوە و خاوێنی دەکەینەوە بە بێژنگێکی دەکەین یان بە سندوقێکی ئێستا سندوقە پەیدا بوونی ترێ و شتی هەر ئا بە سندوقێکی دای دەبێژین و جا ئی وا هەیە بە ئارد بڵێ ئەگە ئەمە خاسێتێکی هەیە ئەگەر ئەو کایەکەی پێوە بێ چاو لێ بێ ئەمە نییە ئەمە ئەگەر ئەو کایەی پێوە بێ ئەو کایە چوار ساڵان لە لایلۆنیکە بەس لە لایلۆنی دابێ لە گونێکی هاوە دوایی لە گونیەکەی لە لایلۆنێکی هەڵکێشە چوار ساڵانیش ئەو ترشە خرا نابێ عالی بووی بەس ئەگەر لە لایلۆنی نەکە یان ئەو کای پێوە نەمێنێ ئەو ترشە ڕەش دەبێ ڕەش دەبێ و دوایی خرا دەبێ نامێنێتەوە بۆ ساڵی دیکە. باشە ئەنگۆ بۆ خۆتان بەکاری دێنن یان کڕین و فرۆشتنی یان پێ پێوە ئەکەن ئەو شتانە دەیفرۆشن؟ ئەوەی بۆ خۆمان زیاد بێ دەیفرۆشین، ئەوەی بۆ خۆمان ئیشمان پێ بێ دەیهێڵینەوە، ئەوەی لە ئیشیشمان پێ نەبێ دەیفرۆشین. ئەگەر زۆر بێ ئەوەندەت بۆ چیە بۆ خۆی دەیفرۆشێ کابرا، بەڵام ترش خاسێتێشکەشی هەیە زەکاتیشی لەسەر نییە. لەسەری نیە. قوت نیە زەکاتیشی لەسەر نیە چەندی هەت بێ ئێستا ئەوە باشتریشە. ئەوە لە هەمووی باشترە. ئای چۆن چەندی هەت بێ زەکاتی لەسەر نیە وەکو مێوژ و بڵێین گەنم و ئەم شتانە نیە ترش لەبەرەوەی قوت نیە سا حەتا ئەوەر ترشی بخۆ پێی تێر ناخۆی قەناعەتی پێ ناکەی. ترش لە چ لە چ خاکەکی ئەچیندرێ؟ دەبی شوێنەکەی چۆن بی؟ وەڵایی لە هەموو خاکێکی ترش دەبێ ترش زۆر ئازایە ئەوجا بەڕگەیە پێوە دەچێ بەڕگە پێوە دەچێ ئێستا بۆ بۆ نمونە چوار بڕام چەقێنە بیچێڵە بە شەش حەوت ساڵی وردە وردە پێوە دەچێ ئەمانەی من ئەمە بڕبڕەی لێ بوو بەس بڕی من کە بڕی من دیسان دووبارە هەڵی دایەوە هەموو بوو بە دەوەن. باشە و لە کوێ تینە چۆن یەچینن ئەنگۆ یان بە خۆی شین دەبێت چۆنی دەچینن ترش چۆن دەچیندرێ لێرە؟ لێرەکانە بڵێین تەقریبەن مانگی دوو بە دواوە بۆ مانگی سێ و ئەوانە قوڵکەی بۆ هەڵدەقەنی تەقریبەن دە 20 سانتینێکی بۆ هەڵدەقەنی و تێی دەخەی بەرگەوە بەرگەوە دەبێ هەڵقەندرێ بەرگەوە دەیچێنی دەبێتەیە. یەعنی بە پەل و وەچو شتەکانی دیکە نیە بە پەل و شتی وە بە پەل و شتی وایە تا ئێستا نەمبیستووە ببێتێ بە دەنگیش نەمبیستووە بووبێتێ بەس تەنها بەڕگەیە جا نازانم بە کاتی خۆشی چۆن دروست بووە چۆن بووە ئەمەیان نازانم بەس بەڕگەیە بێ بەڕگە بەڵام یەک بڕێکی بچەقێنە دەورەکەی بکێڵە خاوێنی کەوە خزمەتی کە بە شەش حەوت ساڵان هەمووی پێوە دەچێ. باشە تا چەند لە گوندینگۆ هاوکار و هەماهەنگن هەرەوەزی دەگەل یەکدی کەن وەکوو جاران ماوە؟ لە خوای بەزیاد بێ لە خوای بەزیاد بێ ئێستێش ئەمە ئەوەمان هەر لێرەکان ئەوەمان هەر هەیە ئێستا بۆ نمونە ئەلحەمدلای ئەوڕۆکانەوە 20 نەفەرم لەگەڵە من ئەگەر کەیفم لێ با زیاترشم دێنا ئەوەی لە گوندەکەی هەموو دێنا بەس کەم بووینەوە بڵێین خەڵکەکە کەم بۆتەوە کەم ماوە لە گوندی دێنا ساڵی وا بۆ 30 نەفەر بۆ ماڵێکی چووە. باشە تا سحات چەندی لێرا بن؟ سحات چەندیش دێنەوە بۆ سەر ئیشی؟ ساڵان ئیشمان دەکرد هەتا ئێوارێ دایان کرد نانیشیان دێنایە ناو ترشان بەس ئێستا وەڵایی ئەمن شەش ئەو ساڵە ئەو بریارەم داوە وتم وەڵایی لە نیوەڕۆێ بە دواوە ناینەوە تا دەوری دوانزە ئیش دەکەین دوانزە دەڕۆینەوە نان و چای دەخۆین و ناینەوە دوای نیوەڕۆێ. نایەنەوە دەوری سحات پێنج و ئەوانە نایەنەوە؟ ناینەوە نا وەڵایی ئی وایە بخۆی گەر کەم بخۆی بێتەوە زیادە هەرەوەز ناتەوە. نا وەڵا ئەمن تا ئێستا هەرەوەزم نەهێناوەتەوە دوای نیوەڕۆان ئیلا لەگەڵ نیوەڕۆ نان و چامان خواردووە ئیسراحەتمان لێ کردووە تا ئێوارێ. زۆر چاکە بێجگە لە ترشی گوندەکەی گۆ بە چ بەناوبانگە بێجگە بۆ لە خوای ترشی؟ جا زەمانی قەدیم ترێشی زۆر بوو بەس ئێستا ترێ نەماوە کاکە ئەم بەراز و شتە پەیدا بووە بە تایبەتی ئەوجا خ ئاوەدانیش نەکراوەتەوە کاکە ئاوەدان نیە ترێ ترێ بە ئاوەدانی دەبێ ساڵی وابوو ڕەزیان هەبوو دوو جاریان دەکێڵا ئێستا کابرا دەرمانێکی پێ دەکا و دەڕوا کوڕە ڕزقیش بەوەیەوە کە تۆ حەزتێ پێوە بەری کە حەزتی پێوە نیە ڕزقی چ بە ناشکوری ناڵێم. باشە سنوورنگۆ مەرعاو زۆرە دەگەر دەور و پشتەکەتان بە زۆری چی لێ ئەکەن ڕەز و شتی وەی لێیە ڕەزی لێمەکار ئەو شتانەی لێیە؟ ڕەزی گەلێک زۆر لێیە ڕەزی گەلێک زۆر لێیە ترشی گەلێک زۆر لێیە ئەمە مەزرمان گەلێک زۆرە مەزرەکەی گەلێک زۆرە لەبەرەوەی چنانە دێیەکی کۆن بووە دێیەکی کۆنە مەزری هەتا بڵێی زۆرە بەس مەزرەکە چیە بڵێین ترشە و ڕەزە و ئەو شتانەیە زەمانی خۆی هەر شوێنێک کابرا ڕێبەدیەکی کردبێ کردوێتی ڕەز و ئەوانە بەس هەموو وێران بوو هەموو ئێستا وێران بوو خەڵک ئێستا ئیهتیمامی پێ نادا دەڵێ معاشەکە لە هەر چاوی لە معاشەکەیەوە گوێ نادا تەمەشی دەنا کا کابرا پەڵ ترشێکی و پێی دەژیا پەڵە ڕەزێکی هەبوو پێی دەژیا دەست و ترێی دەفرۆشت دەست و ترشی دەفرۆشت کاکە ئێستا ئەو ترشە ئێستا کیلۆی ئێستا ئەمڕۆ لەوانەیە سێ هەتا 3000 4000 بکا هەموو کاتێکی لەوەتیە من بە بیرم دێ کیلۆ ترشێک چوار پێنج کیلۆ گەنمی کردووە لە خۆی بەزیاد بێ ئەنی خەڵک پێی ژیاوە زەمانی خۆی بەڵام ئێستا قەنەعەت نەماوە ئەوەیە مەسەلەکە دەنا خۆی با پێت بڵێم بەرەکەتیش لەگەڵ قەنەعەت هەیە ئارێ وەڵا. باشە بە ڕای تو با دوا پسیارن ئەوە بی هەر شتەک بە دەستی خۆت پێی وە ماندوو نەبی تامیشی لێ ناکەی ئەوە تا چەند دەگەری دای دەگەر ئەو پرسیارە. وەڵاهی ئەمن لەگەڵ ئەو پرسیارەم دەزانی چۆنە هەر شتێکی پێیەوە ماندوو نەبی ئیسفادەی نیە هەر شتێکی قەناعەتیشت پێی نەبێ ئیسفادەی نیە لەبەرئەوەی ئێستا بۆ چ بەرەکەت نەماوە بۆیە بەرەکەت نەماوە کابرا دەڵێ کوڕە لە تڕێی بەمە من ترشم بۆ چیە یان ڕەزم بۆ چیە کوڕە معاشێکی وەردەگرم بایی ترشەکەی دەبێ کاکە ئەتۆ با پێت بڵێم معاشەکە ئەوەتانێ تماشای کە سێ چوار مانگان جارێکی بۆت نایە یان لەسەر پێیە دەبێ نابێ دەبێ نابێ چاوەڕێی وی چاوەڕێی دەستی خۆت بی لە هەموو کەس ئیهتیمام بە چاو لە دەستی خوایە لە خوایەوە بێ و بە دەستی خۆت دەنا ئەوەی دیکە هەموو فشەیە هەمووی فشەیە. ئەمن زیاتر پێم خۆشە گفتوگۆ بکەین لە خزمەت جەنابتدام. لەناو هەرەوەزەکی جوان ڕێک و پێک وەختی حەیرانە چی حەیرانە شتی شەر بێ وەکو حەیران هێندە ماندووم هێندە ماندووم. دوای بە ئیسراحەت بۆی دائەنیشین. ئیشەڵڵا ئیشەڵڵا جارێ با لە ئیش و نەکەین با هەرەوەزەکەت با هەرەوەزەکەت سارد نەبیتەوە بەخوا زانین با لە کاتت نەگرین. ئەمن لە خزمەتدام وەڵا. ئەمن بێین هاوکاریت بکەین ناکرێ بێ. وەڵا باوکم باوکم ترشەکە بمێنەوە ناڵم بڕۆنەوە دەبێ بۆم وەشکێنن مەحتەل و دەکەم ها بۆ ئاگاداریتان. کورە دەستەکەت خۆش بی. ئەمن لە خزمەتودام. چاوت ماچەکەم. ئەمن لە خزمەتتاندام. بەردەوام بن دوای بە ئیسراحەت کە دانیشتین لە خوارێ ئیشەڵڵا شتە شتی هەڵەکەین. ئیشەڵڵا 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 ئەمن لە خزمەتتاندام. باش چاوەکان ئەمن چاوەکان و ماچ دەکەم یاڕەبی بەخێرێن سەر هەردووک چاوەکان چاوت ماچ. قەبرایان هاوارە و حاکم بمێدە لە سێدارە وەی نانێ مەیلی ئەو یارە و حاکم بمێدە لە سێدارە. هەی لە سیلەی قەبران هاوارە حاکم بمێدە لە سێدارە. ئەرێ وەرێ ئەگەڕێ بایاڵایانای ببین. ئەرێ یاڕەبی مەرێگدێ وەی نەبینێم. وۆی لە سیلی قەبرایان هاوارە حاکم بمێدە لایە سێدارە وەی نانێ مەیلی ئەو یارە. بۆت مردم ناسک و جوانی کیژۆڵەی کوردستانی بۆت مردم ناسک و جوانی کیژۆڵەی کوردستانی من لەبەر ئەو گۆزە دەمرم گوڵان دایبات بۆکانی دەوەرە ئاوێزدانت بم خۆشەویستی میوانی. باڵا بەرز و چاو کاڵی وەڵڵا لە بەر دڵانی. بۆت مردم ناسکە. 300 لە ڕاستەی خیابانی. پێم گوت ئاوێزانت بینم پیر بووی ئەو مەکرەی دانێ لاوگەڵ یار قەوڵمان یەکا ئەو بەردەی کێو نێو داڵانێ. پێم گوت ئاوێزانت بم وەی لە شەو ڕاوێ بزانێ. ئازیزان و خۆشەویستان لە ناو هەرەوەزەکەی هاتوین ئیسراحەتەکی بکەین و تۆزەک لە کاتیا نەگرین وەختی هەرەوەزەیە بەس چ بکەین پێمان باش بوو دانیشین و دەگە خاڵە حەمە گیان ئیشەڵا حەیرانێکی خۆشتان پێشکەشەکەین و هەرەوەزەکە ئەچین ئیسراحەتەکی ئەکەین لە بنەو دارای و لەگەڵمان دابن چاوەکەم. کاکە ڕەبی بەخێرێن. سەرەتا دوکچاوەکانم خۆشحاڵ بووم کە هاتن بۆ دەڤەرەکەی ئێمە بۆ گوندی سنارنە و بۆ ناو هەرەوەزەکەی من بۆ ناو ترشانی یاڕەبی بەخێرێن ئەم عەیرانەتان پێشکێش دەکەم بە ئێوە و بە هەچی بینەران و بە هەچی دەیبینێ بەڵام بەخوای تەقریبەن زۆر زەوقیشم لێ نیە لەبەرئەوەی هەرەوەزەکەم مەعتەر بووە بەڵام قەیدێ ناکا لەبەر خاتری ئێوە. خۆ من دەڵێم چ بکەم گەلی براینە گەلی برادەرینە. یا من دەڵێم بەس کەسێکی دەبێتەوە بە عیزی دوو دڵان ڕەبی گول و دیزان بێ کوێر بێ لە چاوان لاڵ بێ لە زوبانی بشکێ لە دەستان ڕەبی ئیفلیج بێ لە لاقان حەوت ساڵان دەستان گێڕێتەوە سەد جاران بۆ خودای دۆ کەم لە جێوە بوو. خۆ من دەڵێم چ بکەم گەلی برادەرینە من لەو ساڵەکەی ناوینێ سوێندەکم دەخواردەوە بە قورعانەکەی بە مزگەوتێدایە دەڵێم بە مزگەوتێ عەوڵا عومەرانەکە ماڵە خۆیان دەکرد لە کوێستانێ بەو ئەندازەی مامانێ دەشتێ و لێرێ ئەمن دەسەڵ ناگرم لە بەژنێ باریک و زەنجێ بە بازنە تاوێ ڕۆژێ نەمان بنەوە بۆ داری داغڵە تەسمیلمانە بکەن بە گۆگەڕ و گۆڕخانان. هین بالا سەجاران عزەتێ قابی چۆکانە سەجنە جێمری خانە غەریبێ دارەک دێ سەجاران بڕعێ من دانە داتەوە ئەی دەو ئای دای دای دەوە وەکەم نسکۆیە ئی خۆ من دەرێم دەڵێم وەی بابا خۆ من بایەکەی پیرە بوارێنی سەری گەریا چێ لەگە کوێستانە من لە نازار حەیرانەکەی خۆم بگرم دەڵێم گەلی براینە من دوینێ وارێ دەگەمە بەژنێ باری نازار حەیرانە لە ڕێکەی سەراوێ دەمگۆ بەژنێ باری بینە با من دەستێ ڕاستێ باوێمە سەر ملێ بە دەستی چەپم بینمە دەرێ جۆد دۆ شەمامە شەمامەی باخەڵێ دەبا ماچگەم خاڵێ گەردنێ چەرخێ ڕوومەتێ بشۆرابێ گوارا من پڕێ قەزێ مێنەکە ئەم ساڵەکەینێ بەمێ ئاوینێ لە نازار حەیرانەکەی خۆیم کەی بمرم. ئازیزان و خۆشەویستان هەرەوەزەکە هەرەوەزێکی خۆش بوو حەیرانی خۆشی تێدا بوون خاڵە حەمە بەرنامەکەی ئاوەدانتن کرد دەڵێن هەر کارێک گرانە بەڵام بە هەرەوەزی ئاسانە هەرەوەزێکی گەرم و گوڕ هەبوو هەموویان چوونەوە سەرەوە کە دەچوینە هەرەوەزان دایم ئەوەی سۆر و سپی و ئەوە بوو ئەوەی لەبەر موبەڕیدەی بوو عازر خۆری بەر سیبەرێ بوو دایم قەت خۆی لە شتی نادا ئەجا ئەو سۆر و سپیە پێم و ئێچی یەکێک بی لەوانە با بچم بزانم هۆکاری چییە؟ لە بن نیسێ مایتەوە جەماعەتیشی بردیتە سەرێ وەختی خۆش ئەمە هەموو جارێکە هەرەوەزی گوڕە بڕۆژە ئەو شتانەن هەبوو تۆزەک بەخۆوە بووینە جا دەیانگوت ئیشی تو چیە چ ئیشەکێکە ئەمیش سەر عاڕەبانە پێ لە هەموو جیان خۆشتر بوو چونکە نیە لەوێ گوتم ئەمن تۆزە قورس و ئەوەمە یانی نیە بۆ شێلان و شتی باشترم خۆم لە ئیشەکەی دزیەوە بەس وابزانم ئەو برادەرەش هەموو شێوازەکانی ئەبینم بەو شێوەیە بی. سلام علیکم. سلام برا بەخێر بی. سەرچاو یاخوا بەخێر بی. بە گوێرەی سۆر و سپی و ئەوە بی ئەتوو گەلەک خۆ نادەی بەر تاوێ. ئەخر زانی چۆنە خۆی تۆ هەرەوەزەکە ئیش دەکا کەسێکیان دێ خزمەتی کە وانیە لە بەیانەوە خۆزگە زوو هاتبان سفرەم ڕازان بۆ ئیتر تەماتە و خەیار و کولێرەی گەرم و ماستاو و دۆ و ئەی ئەوەشیان پێویستە. ئەخر باشە ئەو ئیشە ئەتوو بۆ خۆت دیاری کرد یان بۆیان دیاری کرد؟ ئەمن هەر بەیانی دوای هەمووان دێم لە دوای هەموویان دێم دەست دەکەم بە ئیشەکەی. کە تێر خەو بووی هەر جنەکەی ئا تۆ کە دەستت جگەی یانی ئەو ئیشی خۆمە. باشە بە گوێرەی سوور و سپی ئەتوو دەبی لە شاری هاتبی نابی گوندی بی. وەڵاهی لەوێوە هاتووم شەربێ زۆر خۆ حەزر نادەم. تەواو تەواو دیارە دیارە. ئەدی وە چیان بۆ عازرەکەی ئەو ئیشە تایبەتە بە توو یان هەر خۆت پێ هەڵپەساردیە؟ هەموو جارێک هەر تایبەتە بە خۆم. تخوا. هەر لە ئی بابم و لە ئی خۆمان ئاوا ئەوان ئیشە ئیشی من دیارە. ترشەکان بۆ دەگوازمەوە وسە. نا لێی زانی چۆنە تۆ دەبێت لە خزمەتکردنێ بزانی لە گواستنەوەی ترشەکەش سارەت پێویستە و شتت پێویستە ماڵەشتیان بۆ دێنم و وانە جا خۆشەکەی ئەوەی پێش هەمووشیان دەڕۆمەوە. نا دەبێ دەبێ زانی چۆنە هەر کەسە و ئیشی خۆی بکە. ئەرە واللە لەخوا بەزیاد ئیسراحەتیشە لەبەر سێبەرێ و بەفراویان بۆ دەنێرم و من چوار پێنج منداڵم نانا منداڵ ناون چ چوار منداڵ بچووکم ناون بەفراوەکان بۆ دەنێرم گونیانیان بۆ دەنێرم لەوێش دەڵم ئەوەی بێن و ئەوەی وا بکە و ئیتر خۆ خەمخۆرە مەسلەیەکی کوردی هەیە دەڵێ کاسبکەر بمرێ خەمخۆرت نەمرێ وانە تۆ کە خەمخۆرت نەبوو لێرە ئاو نابێ ئەی چاکەش کاکە زەرورە چاکەش حازرێ سا لە خزمەتان دەم چاکشتان دەدەمێ لە خزمەتان دەم بەردەوام بین و چاوتان لەسەر ڕەسەن تیڤی. بەخێر بن یاخوا خۆشحاڵتان کردین. زیزا بێی تۆ دڵی من بۆ تۆیە ئای گوڵی من بۆ تۆیە ئای گوڵی من زیزا بێی تۆ دڵی من بۆ تۆیە ئای گوڵی من بۆ تۆیە ئای گوڵی من حاسڵی عومری لاویم بای برنهاد هەلی من بای برنهاد هەلی من. هیشاد داوایە لە ڕیشەم گریایانە کایەر و پیشەم گریایانە کایەر و پیشەم هیشاد داوا لە ڕیشەم هەی گریانە کایەر و پیشەم گریایانە کایەر و پیشەم داد و فیغان و ناڵە بۆتە پیشەی هەمیشەم هەی بۆتە پیشەی هەمیشەم. ئازیزان و خۆشەویستان لە ناو هەرەوەزە ترشکاندنەوە بووین ئەویش ماندوو بوون چێشتەنگاوەکەی لەوێ بووین بەس چێشتەنگاوەکەی وێ ڕانەگەیشتین ئێستا بۆ ناخواردنی نیوەڕۆ هاتوونەتەوە ماڵەوە ئێمەش هاتوین بزانین ماندووبوونیان چۆنە ئەزیەتیان زۆر دیتە خواردن چیان حازر کردیە لەگەڵماندا بن بەس ئەو تەندورەش کولێرەکەشی لێ بوون کاک بەختیار لەوێندە کولێرەیان کردبوون بەو تەندورەی بۆ نانی چێشتەنگاوی تەماتە و خەیار و ئەو شتانەش ئەوە هەبوو تەبا ئای چۆن یعنی گوند یعنی چی یعنی شتی شتی فۆنکلۆری ئەو جا لەگەڵماندا بم زانم خواردن چیان ئازر کردیە و هەرەوەزەکە ئێستا دانیشتونێ چاوەڕێ ناخواردنەکەن لەگەڵماندا بن. ئازیزان و خۆشەویستان هەر لەگەڵ ئەو هەرەوەزە لە کاتی نانخواردن دابوون کە چوین بۆ چێشتەنگاوی ئێستاش بۆ نیوەڕۆی هاتینەوە ئێستا دەشتین دەگەر ئەو خۆشەویستانە پاروێ نانەکە خۆین لەگەڵماندا بن. بچیەوە شاری شنۆیە هەی بەدواددا دێم لە بۆیە. هەڵناگرم لە جوانیت ئەو دڵم زەلیلی تۆیە هەی ئەو دڵم زەلیلی تۆیە. ئای دڵ دەبڕۆ لە شوێنی باشترە لەوایای وەمێنی باشترە لەوایای وەمێنی ئای دڵ دەبڕۆ لە شوێنی باشترە لەوایای وەمێنی باشترە لەوای وەمێنی ئیرا دنیا لایە دوای یارێت هەی فرمێسکان هەڵوەرێنی هەی فرمێسکان هەڵوەرێنی. ئەوڕۆ زۆرمان ئەزیەت دای. سپاست دەکەم. بەڕاستی خوانەشی چاک و عازر کردبوو زۆرم ئەزیەت دای دەستی براژنێ و ماڵ و منداڵی هەمووی خۆش بی بەڕاستی ماندوومان کردن دەست و چاوتان خۆش بی. سپاست دەکەم ئەوە ماڵی خۆتانە کاکە. بەڕێزی. ئەمە نەکەر بۆ بۆ هەر کەسێکی بێ ئەمە لە خزمەتی داین ئەمە ماڵمان نیە هەر میوانێک بێ میوان خۆشەویستی خوایە. چاوت ماچەکەم دەستەکەم خۆش بی نمونە و زۆر بی ئیشەڵا. سەلامەت بی. بە حوکمی ئەوەی تو نەمێژە لە گوندی. بەڵێ. تا چەند شارەزاییت لەو شاخانە هەیە تا چەند چونکە زۆر هاتوچۆی شاخ یەکەی و ئەچێ شاخی یان ئەو دەوروبەرەی گەڕای بە حوکمی ئەوەی تەمەنەکە لیرەی. وەڵا جا قوربانە من ماوەیەکە لێرەم. شاخانەمان بۆ دیاری کەی. وەڵا جا لە کانیفێڕا کوڕکوڕی لێیە هەموو لوتکەکان ناوی خۆیان هەیە کوڕکوڕە تاوکە کێلی مۆڵنێریە گڵە سوورکەیە هەروا بێتەوە خێچکەی سەیانە هەروا بێتەوە سەری چڕیە دەروی لۆتەرەیە پشتی سۆفیانەیە کۆلارەیە ئیدی دەڕاتەوە تا چتەوە دەربەندی سەر ئاوەکەی ئەوە چێ ئاسۆسی پێ دەڵێن بە دیوی شاخیش بەو دیوێدا ئەوە هەر لوتکەی ئەویش ناوی خۆی هەیە دۆڵان هەیە بەردی کونە بزنی هەیە هەر بابێتەوە کۆمەڵە شوێنی کە هەیە بەڵام هەمووی دەبێت بە کامێرەی عیبنە بیانگەی بەڵام ناگەیە دوورە ئێستاکانە. باشە بە حوکمی ئەوەی سەر برێن وەکو سەر سنوورەکانە زیاتر لێرە چکە ئەوە نەتوانی بچی هەموو نەوعە شوێنەکی ئەنگۆ تا چەند ئەچنە کوێستانەکان بۆ جیا بەهاریەکان سەردانی ئەو شاخانەکەن ئەچنە وێندەر بەخوا کاکە ئەتوانن بچنە وێندەر؟ دەچین بۆ هەتا ناوێرین بچینە کوڕشی لەبەرەوەی جۆرە حیزبێکی لێ نایەڵێ بچین بۆ وێکانە پێشم خۆش نیە ناویان بێنم ئەگەر چی بۆ وێکانە سلاحت پێ بێ لێت دەستێن و کامێرت پێ بێ لێت دەستێن و یان تارەی تورکی دێ مشکلەیە چەندی خەڵکی کوشتووە کە بۆ ڕێواس و کنگر و کارد و ئەو شتانە چوین دەنا بەهاران وەڵا دەچین بۆ هەموو شتێک هەموو هەموو جارە دەچین بۆ بە پێ شەش کەس دەچین بۆ شەو لەوێ دەبین ڕێواسی دێنین ئەدی کارگان دێنین کۆمەڵەکی جیای بەهاری دێنین دێنەوە. باشە تا چەند مەترسی لەسەر ژیان و هەیە؟ وەڵا مشکلەیە وەڵا مشکلەیە تا ئێستا تارە 20 جاریشی لێداوە زیاتریش ئارە وەڵا. باشە لەو شاخانە ڕەز و شتی و دانە نا ڕەزی ناخێر ناوەڵا ناوەڵا لێی دانەندراوە. نیتە لە پشت گوندیش لێی نیە لەو نزیکانە. لە پشت گوندی لێیەتی با لە بن شاخەکەی لێیەتی بەڵام لە شاخی بۆ دیودا لێی نیە. باشە هۆکارەکەی چیە داونەنا یەعنی ڕەز قوربان شوێنێکی بێرونە دوورە دەستە یانی جادەی بۆ ناچێ وەڵاخێ وەڵاخیش شت ناکرێ کاکە وەک ئێرە نییە بڵێ وەڵی جادەیە حەفارەی بۆ دەبم یا شۆفری بۆ دەمە شوێنێکی پاک دەکەمەوە ئەو قەدیمیانە کردویانە وەختی خۆی لەوێکانە بەڵام زۆر لە مێژە 50 ساڵ دەبێ هەموو کوێر بۆتەوە دەنا ئێستاش شوێنی کەڵەکەکان ماوە. باشە لێرە بەراز و شتی وە باس دەکەن دەڵێ بەراز و شتی وە شتی نێشتوە لەو لەو ڕەز و شتانە. بەراز لە حەددا نیە بەراز باوەڕت بێ خەریکە دێیەکەمان پێ چۆلکە ئەرە وەڵایی نە تەماتەی دێڵێ نە ترێ جارە بستە خوای بە زیاد بێ خوای گەورە ئەمساڵ ترێیەکەی لێ گرتووینەوە ترێمان نەماوە بەڵام شیناوی شت هەر شوێنێکی ئێوار ئاوی دەی سپێنیەکانە یا شەوێ چوار سەعات پێنج سەعاتان کە چۆلت کرد یەکسەر بەرازەکە دەگاتە یوکان هەڵی دڕێ هیچی ناڵێ. باشە لە جگە لە باغ و لە هەنار و هەنجیر و ئەو شتانە کە دایاندرا چی دیکەی لێ ئێرە ترشیشی لێ ئەکرێ قوربان ترشی لێ دەکرێ بەڵێ بەڵێ تەرۆی ترشیشی لێ دەکرێ وەڵا بەڵێ بە چ بەناوبانگە؟ وەڵا قوربان جا بە میوەجەهات زیاتر بە زیاتر بە چ بەناوبانگە؟ بە میوەجات بە هەنار و هەنجیر و ترێ و ئەبەو شتانە وەڵا بە گوێز و بەس ئەمساڵ ئەمساڵ کەمترە وەڵا ئەمساڵ زۆر بە کەمی هەیە. باش سەرچاوەی ئاو لە کوێن گو بیرە چیە؟ سەرچاوەی ئاو وەڵا قوربان جا کانی زۆرن ئەو کانیەکانم بۆ بژمێری. ئێستا کانی ئێرە کانی کوروان هەیە کاری حەمەلەنجێ هەیە ئەدی کانی مامۆستا مەلا حەمەدی هەیە هەروا بێتەوە کانی قوڵەڕشێ هەیە کانی مەلا خدری هەیە ئی مامۆستا لەتیفە کانی هەنار هەیە مێرگان هەیە وەڵا دێیەکەی خۆمان ئەوە دوو کانی زان یەکیان کانی ژنانە یەکی کانی پیاوانە. سەرچاوەی ئاوی خواردنەوەی لە چێن دەڕا بۆ دینگۆ بۆ قوربان تەسیساتێکمان بۆ کرا وەختی خۆی منەزەمەی کلای لێرە بوو دکتۆر عوسمان عوسمانی سەلیماغای مەرگەی ماڵی ئاوا بێ لەگەڵیەوە شتێکی بۆ کردوین هەتا ئێستا لە بیرمان ناسیتەوە تەسیسی ئاوەژەی بۆ کردوین ئەستا ئەو ئەو خەڵکەی کە ئاوێ دەخواتەوە ئاوی بۆ بچێت سەربانی لەو تەسیساتەیە. لە کۆتاییدا چیت هەیە؟ وەڵا لە کۆتاییدا سوپاسی ئێوە دەکەم ئەزیەتتان کێشاوە هاتوون بۆ ئێرە و بەخێر بن سەر چاوان. شەیدای خاڵی تۆم شەیدای خاڵی تۆم بۆ لێم ناپرسی مەستوورە ئەمان مەستوورەیم دڵم دەشکێنی لە خودای ناترسی مەستوورە ئەمان مەستوورەیم دڵم دەشکێنی لە خودای ناترسی ژیان بەختیار گیان شوێنەکەم زۆر بەرز و خۆشە سروشتەکی جوانی دەڤەری مەرگە و یعنی مسەیتەڕم بەسەر هەموو وەزعەکاندا وەزعەکە لەژێر کۆنترۆڵایە لەسەر ئەو دار بەڕووەی دار بەڕوو بەخۆت دەزانی نازدارە هەم سیبەرەکەی هەم سووتاندنەکەی مانەوەکەی دارێکی زۆر پەسند و زۆر نایابە. چەندیش پێشیناوی لەسەر دارە هەیە. ئایدی کاک بەختیار بەڵێ چی؟ دار کرمی لە خۆی نەمێ عومری سەت ساڵە یان هەزار ساڵە بەس واتایەکی جوانی هەیە. بەس بەداخەوە چ بوو کۆتایی پێ بینین کورە لێم گەڕێ بەختیار جارێ زۆر ماوە با بچینە ناو گوندی هەندە چکە بگەڕێین. کۆتایی پێ بێنە کاتی بەرنامەکەمان هەر ئەوەندەیە. تخوا بە قسەت دەکەم. ئازیزان و خۆشەویستان هەتا لە گوند بین و لە دەڤەری مەرگە بین و لە گوندی چنارنە بین دڵنیابن لەوەی بێزار نابین. بەڵام کاک بەختیار واز ناینی. عادەت و تەقالیدی بەرنامەکەش هەر ئەوەندە ڕێگامان پێ ئەدا دایم شتی کم و پوخت مانای تەواو هەموو شتێکە. ئازیزان و خۆشەویستان بەرنامەی ئەو جارەش بە سپۆنسەری سەرەکی گەشتیاری سەدەی سەروچاوە لە دەڤەری بەرگە کۆتایی هات. تا بەرنامەیەکی تر و شوێنێکی تر بە خوای گەورەتان دەسپێرم خواتان لەگەڵ. مەستوورەی مەستایە مەستوورەی مەستایە سێوی سەر دەستان مەستوورە ئەمان مەستوورە گیان باشی باڵای تۆیە ناگرم هیچ دۆستان مەستوورە ئەمان مەستوورە گیان باشی باڵای تۆ.